خۆشێستان و سەڵای خۆی گەورەتانەویت باخێر بنە بەم چاندەکانی کاراکتەری چارلۆت جاران لەسەدا دەگرین شوێنەکەمان بۆ نیشان دەکاتن و بازەسووکن. ئینشاءاڵڵا لە مەودوا هەموو کاراکتەرەکانتانەوە دادنم یەک لە دوویەکە تاو کۆتایی باشە. ئەوەندە کاراکتەر یەگە کردی چتان دا لێ بدونم هەیە ئەم چاوەڕم نەدەکردکە فۆرنیت هەموو ئافتان و چالجی و کاراکتەرانەم ئامداتەوەکەی ئینشاءاڵڵا ئەوەندە شمانتەوا کرد فۆرنیت کاراکتەریت کەش دێنیتن لە پاشان ئەوە نیش بە زووترین کات دادنی ئۆکەی بازەسووکن دەسینەمە دو سۆڵ. سانم ئەو تە هاتیینە نەکن سکینەکەم لە پلیسم پار گۆف پێم گوتن دەستیەکنی چارگۆشەیدا دەگری دەست لە سەسی لە ئاکەی نادی نیشانە پرسیارەکە ئۆکەی جاران بزانین سرێتن ئەو ئاگە بژمری ئێستاکە زۆر احتیادە پس بزانین سرێتن چاڵنجەکە یەک دقا هاوە تە جەماعەت ئێرە چاڵنجەکانن دێ خوارەکە پێشانتەدان نووسرای کۆڵێکت ئەسڵ ترافایل ئاند گرنێت دەر ئایاڕە چێرگرەوە لەگەر بۆمبەیار ڕوو بۆمبەکەش بینەوە کە ئایارەک و بۆم بە شێردەگنەوە پێم گوتن ئێستاەوە یارەکمان هەرگرتەوە یەک بۆم بیتکار دەگرنەوە ئەوە سێجەمات ئەوە چ بوو وەڵا چاندەشتی خلاص بوو ئەنگرنێت ئۆ جەمات ئاگرم هەرگرتەوە بۆمبەکە حساب بوو ئەوکە ئەنگۆ مەسەرم بۆم میشتانی تۆ حساب دەبیتن فەرقە چی ئەوکە ئەو جەما دۆ چاندجە زۆر ئاسانە دەرێتن چاندجی دۆمان دەڵێتن ریچ ماکس شیلز دەرێت چاند خینی خۆت فولکەوە شیل دەکات با شیل دەچی بینەوە بیت خیمان فولکێنە ئەوە تا بیگ جەماعات ئێستاکە ئەو چاندشمان خلاص دەبیتەمە شاکەن دەچینە چاندجی سێممان ئەو خلاص زەماعات کرە پیرۆزە پیرۆز زەماعات ئەو زارە چاندەکەمان دەسینە ئۆکەی چاندی سێما دەسینە جێی بنۆرە ئاسمانەکان وەکو دەبینن لە جێی بنۆرە ئاسمانەکانی جێی ئای ئۆی ئەو زۆر هەموو جێی ماپەکە هەیە بخۆتان شارەزانە ئەو تا لێرە تەنیش لێ زیلێکا لە زۆربەی جێیەکان ەیەوە لە ئاسن شێستانم ئەو چاندەمان دەرێتن دوو گروپی ئاوێ بکوژە دوو نەفەر لە گروپی ئاوێ ئۆکەی چاندەکەمان ئەوە تا لە چێن دەریشین لە تەنیش پلێسم پارکین ئۆکەی ئەو جێی گروپی ئاوی دروست بووە درگاسم لە کادر لە چێن دەرە ئەی بۆ بۆ سەماعەت یەقلیت کەمایە جێ مەوعەت جارەکەی دیشاتین و چیلێ وەڵای ئەوها ناکرێت چیلێ نیە بەس بمرە بەس بمرە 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 ئەرێ وەڵا جەماعەت چییەوە بەرە وەڵا نەم دەکوشتی کەرە جەماعەت ئاخر شانسمان مایەڵە ئەوە ئێستا ستەیژێکمان خلاص کرد ئێستاکە چمایە بەس ئەومایە بەس چاندجە گۆڵەکە یخیری خلاسکەن ئۆکەی بابڕێ خۆشێستانم چاندجی پێنجەم و ئاخیرمان لە ستەیجی یەکەم و چاندجی ڕۆژانە وەکو دەبینن دەبی یەک چاندجی چ پێدرێن چێستەبوون چێستی ئەوەکان بکەینەوە گروپی ئای ئۆی تەمەشاکەن کە دەستن سەروی پێشتان پێشانەداتن ئەم هاتیمەتە ئێرانە پێشتان پێشانەداتن ئەگا لە نەفسی کاراکتەری من بن ئۆکەی ئەگاتە ئێستا لەگەر من تەوان نەفسی کاراکتەری منن ئەوە یەک لێرێ ئەوە شانجەکەمان کۆتای پێینە خۆشێستانم وەکو دەبینن کۆتاییمان بە چارلۆتی هینە ئۆکەی هیوادارم بەدڵی هەرمتان بیتن چاوەڕێی کاراکتەرەکان کەشکەن ئینشاءاڵڵا هەموو بێ کۆدادنم تاوەکو کاراکتەری داهاتوو بەخوای گەورەتان سپێرم و خواتان لەگەڵ